هەی سەردەمی جوانی ڕۆیی گەنجیم پیری هاتە سەر لە قومارخانەی ژیندا دۆڕان و کرد و زەلەر لە عەشق و خۆشەویستی عاشقی بووم دەربەدەر لە دوایدا بڕان لە یەک ژینمان ڕۆیی بەهەدەر لە بەختی نێوسەوانم گەلێ زاڵم بوو قەدەر لە ناسینی دەوروبەر لێم هەڵسوڕان برادەر درەختی بێکەڵک بوون نەبەرە بوو نەسێبەر ئەو کێشەی ژیانی من بێحەل و بێچارە سەر بۆیاڵ وەلدای غەموم نەمدیژینی بەختەوەر باری عمرم گۆڕا بۆ پاییزی گەڵاهات ئاگر لە گیانم بەر ناخم مستی سەماوەر بوومە پاشە شاری غەم بێعباب و جەماوەر هەموو ئازار و سووتان لە دەورمدان وەک تاوەر هیوابوونی نەمالام کە خۆشم نەما باوەڕ کێ لە لای من ڕازگۆ بوو گۆڕا وەک دۆستی خاوەر وەفام بۆ هەرکێنوان سوورا وەک سوکان پاوەر ئیدی لە هەمووان دوورمە هاوا کردم چارە سەر میهنە ژینم گۆڕی لە تاوان بووم بەنووسەر ئێستا کە هاوڕێی منن قەڵەم کاغەز و دەفتەر لا درامە ژیانی خۆم بە تەنیا خۆمە مەکتەر لە ئاسمانی بەختی خۆم ئەفڕم وەکو ئەختەر ئیدی ئاوا سوودم وا دوورم لە دەردی سەر ئێساکە هاوڕێ منن قەڵەم کاغەز و دەفتەر لە دلامە ژینی خۆمە بە تەنیا خۆمە مەکتەر لە ئاسمانی بەختی خۆم ئەفڕم مەروەک ئەختەر ئیدی ئاوا سوودەم وا دوورم لە دەردی سەر بۆ عەسەن لالۆیە بۆ عەسەن لالۆیە هەم برا و هەم برادەر تۆ لەگەڵ بووکە خانە ڕەبیب من بەختەوەر لەگەڵ کاکە ئەرکان شێرە کوڕەکەی مام زەوەر ئێوە برادەر نینە ئێوە برادەر نینە ڕوعدا دەنێن بۆ یەکسەر یەکسەرن خۆشترین کاتی ژینم ئەو کاتەی تۆ دەبینم دڵدارم خۆشەویستم فیدات بێ هەموو ژینم کەسەر ناگرم لە باڵات لەسەر تۆ بڕژێخینم خۆشم دەوێ بەدڵ و گیان سوێن بە ئیمان و دینم وەرای دەستم دەستۆکە سارش کەزام و برینم هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕازرینم ئاوا تو ئارەزوومم تۆ ببیە هاوسەرینم بتکەمە خانمی ماڵێ ناکت پێ ڕاژینم وا دەکا ماڵای تۆمی لای باشتی بەرینم وەکو فەرادی شێیان شێت و شەیدە شیرینم یانەوە کاکەمەمێ عاشق بە خات و زینم دڵدارم خۆشەویستم شەیدای دوو چاوی شینم شادی عەسەن لالۆیە خوایە مەرجی نەبینم بۆم شاد بن بووک و زاوە واز ناکەم غەمژینم چون کاک عەسەن زایە سوێن بە ئیوان و دینم شادی کاروان برباسی زۆری لێڕا نەبینم کاکە شیبان لێرەیە مەرجی کوڕەکان نەبینم ئەو بارزانم خۆش دەوێ وایە مەرجی نەبینم بۆی مامە کاکەی سوێن بە ئیمان و دینم لەگەڵ ئەندامیتی زۆر لێڕا دەبینم بۆ ئەندامیتی ئەو ئاغای گران و سەنجینم ئاغای گران و سەنجینم بژی ماسەی بژی هەڵمەتۆچی گوڵ ئەمان ئەی چرای نامەر هەڵ ناکەم چەندی تاریک بێژوورم خۆشبەختیم لە تۆدا بێن نامەوێ هەر لێ دوور هەرگیز نابم پەشیمان لەسەر بڕیارم سوورم کە منە ئاوا فێرکراوم قەت نایگۆڕم دەستورم ئەگەر چاوم خیانەتکە کوێری دەکەم نایبورم خاک بەسەر ڕەو کەسەش پێ تێپەڕێنێ سنوورم بۆ عەسەن لالۆیە بە شیعار و دەسوورم دەڵێ سوورم مەعرومی ناژیم بە بێمارە خەزورم کاکاروانی بلباز ئەی برای بەردە سوورم شەرتە زوانت بۆ دەڵێم دڵێم ئارامە سوورم سڵاو لە مامە شیبان دۆست مناڵێم لێی دوورم بۆ بارزانی عەداد برای مەردوو بە شعورم ئی بۆی مامە کاکەی گای بێتە کە بوڕم کاکە ئەندام ئیتی گوێ بگرن لە دەستورم
معرومی بۆنگۆ دەڵێ بە شعرینێ و شعورم معرومی بۆنگۆ دەڵێ بە شعرینێ و شعورم ماوەچیت کە برادەرەک دایک و سوورە لێ دوورم تووشی زەوازیان کردم منیش کردم مەزبورم تووشی زەوازیان کردم منیش کردم مەزبورم بڕوان پێ بکە ئێستاکە دایمەن هەی مەحافزی هەولێرێ بوویتە مارە خەزورم هەی مەحافزەی هەولێرێش بوویتە مارە خەزورم دەیگ و سوورەنەیکەی دەیگ و سوورەنەیکەی دەیگ و سوورەنەیکەی ژێ بگە بەلدە سوورم دەیگوت لۆتەی زەوازم کردیە بۆ گۆڕستان مەزبورم بۆ گۆڕستان مەزبورم سەرشانی ئالۆزا جوانە زولفی زێڕینی دەڵی تاوسی پەردارە بە کراسی نەخشینی تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنجینی ئەیفە لە ماڵە مێردان یارلاشی ڕادەژینی ئاشە دڵداری ناکەم لە پاشت و چاوی شینی بابم ناردە داخوازی لەگەڵ سەید عەزەدینی بابی ئەو قسەی نەدامێ بەخێر لە خۆی نەبینی بۆتیان بە مێردی نادەین لە مەکتەبێ دەخینی دوایش بەبوو شیولیان بە چاوی پڕاسرینی بە زۆر بەسەریان دادا کارای سپی بووچینی دایمە چاوم لە دوایتی هەتاوادەی تەڵقینی دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی هەزار ماشەڵڵا جوانی دەڵێ ماینێ بەزینی مەعسد پیاو نەشە دەکا وەکت ڕاماد و ئارتینی مەکسیم و سۆمەدرینی هەولێرت لە سەرژێڕم هەتا گوندی ڕەشینی بۆ ڕایدی عازی عەلیا تەسویرکە بە دوربینی شادی حەسەن لالۆیە ماشەڵڵا خوێن شیرینی کاروان بنباز لێرەیە خۆز و ڕەزا شیرینی مەسلامەتێ شیوانی بەندی بەندەی دەبینی بۆی بۆی مامە کاکەی بەرزە بە قەد سەفینی ئەندامیتی دەدوێنم نەکەوێ ماتەمینی ئەرکانی مامزەوهەری بە کوردی و بەلاتینی لەگەڵ ئاغای مەحرومین لەو شارەی یەکەمینی ئاوات و ئارەزوومە گەر سوورە ژنێبینی حتمەن لە بۆشایەکەی گەر ئامازیاخی بینی پایەدار بێ سوورە بەندی بەندەی دەبینی لەگەڵ خۆشەویستەکەت خوایە تاڵی نەبینی خوایە تاڵی نەبینی هەی دۆسی بەدڵم نەرمەیە چاوی قڵاترەیە هەلبەری ئەو مامکەی دەمرم یەخرە دەڵی هەرمەیە جوانی وەکەو نابینم هەلەم شار و لەم دێیە یارم خۆی فریشتەیە جوانە گوارە لە جێیە بڕوا بکەم من خاکم هەوەروە و بەری پێیە بڕوا بکە خاکێکم هەمەنوە و بەری پێیە پێڵێ سەیدا مازمان کەلیمە شازی پێیە سەید من زانی وما سەید من زانی وما هەروە ماتوە بەگوێیە دەڵێن خزمەتی خەزور ئیشی زاوای نوێیە هەتا سارێکی دیکەش مام حەسەن هەر لەوێ هەتا سارێکی دیکەش مام حەسەن هەر لەوێ ئەمن زەوازی ناکەم سەید زۆر ڕقم لێ سەرتۆپا لە هەولێرێ دەردت لە من نەزیرە خۆشم نەوەی بەدڵ ژیان هەموو دۆم تۆم لەبیرە لە تاویش خوجوانی تۆ ئەو دڵم کۆت و زنجیرە بۆ خۆز بێنیت دەنیارم
كاتی سید و شیخ و میرا بعبداتهم نداتی ظالم و بێزەمیرە شێوەک من تۆی خۆش دەوێ گەلوتفی تۆ ساویرە نابینی سن و مەمشی مێسم یا دەڵێ شیرە چەندەت لەگەرنی زۆنە زێڕ و خەنە و کەولیرە کاکە عەسەڵ زایە جێگای ڕێز و تەقدیرە هەزار سڵاوی لێبێ بۆ ئەمات و زویرە شادی کاروان من باسی بەرزن بە قەوم و تیرە ئەو شیوانم خۆش دەوێ حتەی ناڵم فەقیرە بارزان عەداد لێرەیە دەسوێرکەن بەو کامیرە بۆی مامە کاکەی لا هەموو شتێک خەبیرە ئەوەش ئەندامیتیە ئەو پورا خۆز و ژیرە بەستامەتی ئاڵمەتی ناڵێ بەندی ئاخیرە بۆ ڕای عازی عەلیە و دەسوێرکەن بەو کامیرە ئەمان دەردێکی گەلێگرانە دابڕان لە دڵداری بێوەفا و کومدارمیە لە شوێنی وەفات هەیگوێ بگرن بیژێرمەوە باسی خۆم لەگەڵ یاری هێندە یەکمان خۆش دەویست بە عاقڵ و ژیاری ڕۆژانە تیل و نامە شەو تا بەیان لە دیاری زۆر جاران پێی دەگوتم تۆ بۆ من تاقە یاری ئەمنیش دەمگوت هەناسا تۆ لابەری ئازاری بۆ من مایەی خۆشبەختی و کامەرانی وشاری دەمگوت تۆ جوانت کردوە سیمایش خۆ دڵداری لەباری تەمەندا گوڵدانێکی گوڵداری کەونی بەنداوەیە بەبیەداچی منداری بەندەی دەکرد و دەیگوت شێتە چەندە بێعاری ڕۆژان نات و تێپەڕی دەمبینی گۆڕانکاری عاشقی گەرمی نێوانمان کز و ساردی لێباری سۆز و خۆشەویستیمان کەوتە باری بێباری تەواو سەرم شێوا بوو پێم گوت چیەوە کاری بۆچی لە پڕ لێم گۆڵای پێم بڵێ لە چی بێزاری ئەوتی من نەگۆڕاوم تۆ بێپارە و بێکاری هاوسەرگیریم لەگەڵ تۆ دەبێ باستەم کاری بڕۆ بە دوای کەسێتر ڕازی بێ بە ژاری ڕازی بێت بە ژیانی تۆ بە نەبوونی و نەداری کە گوێم لەم قسانە بوو کەوتمە باری دژواری خەریک بوو دڵ بتەقێ گشت ماسنکە و دەماری ڕەنگم لەبەر نەما بوو ئای لە عاڵی بیمە گوتم لەخوا نەترسای کە پێت وەدام وەک ماری بینی دڵ ساڕێژ نابێ هەرگیز نیاتی ماری گەردەنت ئازا ناکەم بە دڵی منت کریاری ئەو عەشقە پاکەی دڵم ئیدی بوو بە یادگاری لە دوایە و بەسەراتەش من دەگۆڕا ڕەفتاری شەوانم کەوی ناخۆش ڕۆژانم گرفتاری خۆشی و شادیم لێ ڕۆیی کەوتمە خەم و ئازاری خۆشی و شادیم لێ ڕۆیی کەوتمە خەم و ئازاری دووشی مەی و بادەبووم لەو باڕی لۆ ئەو باڕی بێوەرانم خواردنەوە شەو تا بەیان بێداری حەسرەتی بێوەفایان بێزار بووم لە بێزاری زۆرم گوت کەمی ماوە دوا قسەمە بۆ یاری هەرکەس خەیانەتکارە ڕەبی بەردی لێباری سەڵاو لە حەسەن لالۆ مێنێ بۆ کەس و کاری ساو لە زاوە زێڕینە تۆزیگای یفتیخاری ڕەبی هەر خۆش بژێتن خۆی و مان و بنداری کاکە کاروانی بلباز کاکە کاروانی بلباز مەردەکەی ڕۆژی تاری لە مەرداتی مام شیفان هەرگیز ناتکرێ کاری بۆ بارزانی عەدادا لەلای من گەورە خاری بۆی مامە کاکەی دۆزێگای یفتیخاری کاکە ئەندامیتی دەزانم وەفاداری بۆ ڕای عازی عەلی بەندێ دڵم یادگاری لە پەریس لە فەڕەنسا لۆ لەندەن قاساقسینیە و ئینکاری هەرکانی مام زەوهەری دۆزێگای یفتیخاری برای حەسەن لالۆیە دەیڵێن وا بە یادگاری هەڵمەتی مام زەوهەری گوڵدانێکی گوڵداری لێی دەهێ منە مامەندی
بە پەنجەی وەک ڕێکباری لەگەڵ سەیدا ئامازم سەیجێ ئیفتیخاری ڕەمی هەر بە شادیەوە بێنێ بەندوونەوە سڵاو بێ لە ئاغای خۆم منتک ئەلە بەرداری سڵاو بێ لە ئاغای خۆم منتکە لە بەرداری پەنجەی ئایمامەندیشمان هەر زێڕی لێ دەباری ئیفێتەکمان لۆدانێ ئیفێکتەکمان لۆدانێ بەندە درێژ دەکازاری مارەکە